راگەیاندنی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان راگەیاندراوێک بڵاو دەکاتەوە و تێیدا هەواڵی چەند دەستگایەکی راگەیاندن و کەسانێک ڕەت دەکاتەوە کە دەیانەوێت بۆ مەشغوڵکردنی خەڵکی کوردستان تۆمەتی بێبنەما بخەنە پاڵی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرکردەکانی. لە ڕاگەیاندراوەکەی راگەیاندنی مەکتەبی سیاسیدا پێنج خاڵی سەرەکی بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و موچەخۆران بەتایبەتی خستۆتە ڕوو تەکید کراوەتەوە سیاسەتی یەکێتی و یەکێتیەکان خزمەتکردنی خەڵک و خۆشگوزەرانیە، نەک دروستکردنی قەیران و پشتکردنە خەڵک. راشی گەیاندووە موچەخۆران باش دەزانن شکستی سیاسی دارایی لاستوێشێدایە. چەند دەستگایەکی ڕاگەیاندنی سێبەر بۆ بەلاڕێدابردن و مەشغوڵکردنی خەڵک بە تۆمەتی بێبنەما درۆیەکی هەڵبەستراوی مەبەستدار دەخەنە پاڵ دوو سەرکردەی ناو نەهێنراو تەنیا بۆ ئەوەی ناوی یەکێتی نیشتیمانی کوردستان بهێنن و بڵاوی دەکەنەوە کە گوایە پێشنیازی بڕینی بودجەی هەرێمی کوردستانیان بۆ نووری مالیکی کردووە. لە ڕوانگەی ڕێزگرتن لە هەست و هەڵوێستی کۆمەڵانی خەڵک بەتایبەتی موچەخۆران بە پێویستی دەزانین ئەم ڕوونکردنەوەیە بدەین کە بازی ئەم قەیرانە دارایی سەپێنراوە ناڕەوایە دەدەین، نەک لە ڕوانگەی وەڵامدانەوەی درۆ و تۆمەتێکی باوەڕپێنەکراو بۆیە کۆمەڵانی خەڵکی کوردستان ئاگادار دەکەینەوە. یەکەم، یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکە بەو تۆمەت و سیناریۆ داتاشراوانە لەکەدار نابێت و خەڵک زۆر لەوە هۆشیارترە کێشەی بێموچەییان بەم تۆمەتانە لەبیر ببدرێتەوە. موچەخۆران باش دەزانن شکستی سیاسەتی دارایی لە ئەستۆی چێدایە. دوو، سیاسەتی یەکێتی و یەکێتیەکان خزمەتکردنی خەڵک و خۆشگوزەرانیە، نەک دروستکردنی قەیران و پشتکردن لە خەڵک. لە بەرامبەریشدا یەکێتی ئامادەیە مامەڵە لەگەڵ هەر بەڵگەیەکی یاسایی پێچەوانە بکات. سێ، لایەنە سیاسی کوردستانەکان و عێراقیەکانی شایەدن کە یەکێتی و نوێنەرانی یەکێتی لە شەڕی زیادکردنی بودجەی هەرێم چۆن و چەند بەشدار بوون تا بەشی لە سەدا حەفدە بۆ هەرێم دابینکرا و جێگیرکردنی ئەو ڕێژەیەش چۆن بووە. چوار، پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ هێزە عێراقیەکان و هەوڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ چارەسەرکردنی کێشە هەڵپەسەردراوەکانی نێوان هەرێم و بەغدا ناچارن تۆمەتی بۆ دروست بکەن بە مەبەستی شێواندنی ئەو ڕاستیانە. پێنج، دابینکردنی میزانیە بە گشتی و موچەی فەرمانبەرانی هەرێم بە تایبەتی خاڵێکی سەرەکی و باسوولێدوان و گفتوگوی ئەندامانی مەکتەبی سیاسی بوو لەگەڵ بەڕێز حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق لە بارەگای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە سلێمانی. ڕاگەیاندنی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان 23/9/2014.